خۆمە کەمایی گۆڕیا دگار بە فرمێسکی ویشک بەناڵەی بێدان دێنمە لەرزین ئایای تەختی کردگار شیرین بەهارە بەهار بەهاری شادان بێبەهرە لە ژین هاین گەر نامرادان جێژن و بەهار و سەیران و خۆشین گشتی پیرۆز بێت ئایای گەردن ئازادان بەلاتی بێدەستەڵاتی هیچ درۆی نەبێ براکەم سەگ مەرگە ساتی مرۆڤ بەدیلی بژێ خۆشەیە براکەم بمرێ بۆ خۆی و بەرزی وڵاتی شیرین دەزانم کە تۆش زەمداری وەک من حەوداڵی غونچەی بەهاری هیوای تۆیە کاخ هیوای من هەزار من بێزار نەبم ئای تۆ بۆ بێزاری شدم جلجلالم خانم
دسمال پوڵەکە دارێن شەدە و جێلە دارن خانم ناسکن گوێ بە گوارێن گەوەر گەوهار گەوهارێخ گەوهاری جوانە گەوهارێخ سینەت حەوزی کەوسەرێخ خۆشتر لە ئاوی زمزم خانم حەجاجم داچنە سەرێخ داوای ماچێکم لێکم بردم وەخت بوو ئابڕووم بەنێ